ئێستا قەزای چەمچەماڵ و دەربەندیخان وەک مەترسیدارترین ناوچەی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان دەستنیشانکراون. ئەمەش پاشەوەی بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی هۆشداریدا بە دانیشتوانی دەربەندیخان و چەمچەماڵ کە پێویستە زیاتر لە هەموو ناوچەکانی دیکە پابەندی مانەوە بن لە ماڵەکانیان. وەک دەبینرێت هێزە ئەمنیەکان دەیانەوێت بە تەواوی کۆنترۆلی دۆخەکە بکەن. قایمقامی چەمچەماڵ داوا لەسەر جەم دانیشتوانی قەزاکە دەکات هاوکاریان بن و لە ماڵەکانیان بمێننەوە. تکان لێ دەکەم، چاویان ماز دەکەم، ئەگەر لێم قبولکەن تەکلیفیان لێ دەکەم لە ماڵنێنە دەر هەتا ئەو بارودۆخە تێدەپەڕێنین. و ئێمە خۆشبەختانە لەگەڵ بەڕێوەبەراتی تەندروستی چەمچەماڵ، لەگەڵ ئەستافی لیژنە ئەمنیەکان، کۆی لیژنە ئەمنیەکان و بە هاوکاری دوکاندار و خەڵکی کەسابەت ڕۆژ بە ڕۆژ ڕێنماکان باشتر جێبەجێ دەکەین. و ڕۆژ بە ڕۆژ ئەو تەوجیهاتی کە لەسەر و بۆ ماندێ لە لام بەڕێز پارێزگا و وەزیری ناوخۆ و ئەنجومەنی وەزیرانەوە لە چەمچەماڵ و ناحیەکان وە خۆی جێبەجێ دەکرێت. بەڕێوەبەری تەندروستی چەمچەماڵ ڕەخنە لە پابەند نەبوونی بەشێک لە هاوڵاتیانی قەزاکە دەگرێت بەوەی کە هاوڵاتیان لە ماڵەکانیان نامێننەوە. ئەمەش وا دەکات مەترسیەکان زیاتر بن. تازەترین زانیاریش سەبارەت بە توشبووە نوێیەکەی چەمچەماڵ ئاشکرا دەکات. ئەم حاڵەتی سێم کە دوێنێ ڕاگەندرا دانیشتووی ناو شاری چەمچەماڵە، گەنجێکە لە تەمەنی دە 35 ساڵێک ئابێ، باوکی نەخۆش بووە لە ئەوەی کە ئێمە بڕاستی مێژووی نەخۆشەکەمان لە خۆی وەرگرت. ماوەی شەش مانگ بەر لە ئێستا سەردانی وڵاتی ئێرانی کردووە. ئەژینە بڵێن گەڕاوی تازەی ئێران نییە، بۆشە ئێمە مەترسیەکەمان لەو ڕوانگەیەوە بوو کە ئەمە بەرکەوتنی ڕاستەخۆ لە ئێران نەگەڕاوەتەوە، بەڵکو بەرکەوتی کەسانی ترە توش بووکە. بۆیە ئێمە تیمەکانی ئێمە هەردوو ئەوی کە ئەو حاڵەتە ڕاگەندرا سەرجەم سەرچاوەکانی توشبوون بەم نەخۆشێت لەو کەسەیە ئەمە سەرداوەکان هەموو بەدوایە چوین و نمونە و ساامپڵمان لێ وەرگردوون. ئێستا لە قەزای چەمچەماڵ سێ هاوڵاتی هەڵگری ڤایرۆسی کۆرۆنان کە دوانیان منداڵن و دانیشتووی ناحی تەکیی سەر بە چەمچەماڵن. توشبووەکانیش بارودۆخی تەندروستیان جێگیرە و لە سەنتەری ئاسوودا بۆ ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا لە چەمچەماڵ چارەسەر وەردەگرن. هاوژین جەمال، کوردستان 24، قەزای چەمچەماڵ.